چۆن بتوانین ئەو جۆرە سیمینارە دروست بکەین ناو PowerPoint ەکانماندا؟ ئێستا لەگەڵ من بە، بەیەکەوە ئەو شێوازە چار دەکەین و تەنها ئەوە لەبیر مەکە join تیگرامەکەم بی و هەروە follow ی تیکتۆکەم بکەی و subscribe یوتوبەکەش لەبیر نەکەی وەک پشتگیریەک لایک و comment ی ئەم ڤیدیۆیەش لەبیر نەکەی. سڵاوی خواتان لێ بێت ئازیزان و خۆشەویستان من بنیامین عەلی خاوەنی کورد پاوەر لەم ڤیدیۆ ڕۆماندا باس لەو دیزاینە جوانە دەکەین کەوا دامانناوە چۆن بێین ئەو دیزاینە دروست بکەینەوە باشە سەرەتا ئەو slide ێک کە دەمانەوێت دروستی دەکەین پاشان ئەو ڕەنگەی کە دەمانەوێت پێی دەدەین و دواتر دەچین shape ێک بە هەر شێوازێک کە خۆمان بە دڵمانە دەیهێنین ئێستا من ئەو shape ەم حەز لێ دەیهێنم دواتر ڕای دەکێشین ڕێک بەو شێوازێک کەوا خۆمان دەمانێت باشە وەروە شوێنەکەی جێگیر دەکەین دیکەینە ناوەڕاست و ئاگادار بە ئەگەر لەسەر ئەو ڕەنگە ئێستا مەسەر ئەو ڕەنگە تێستی دەکەین تۆ هەر ڕەنگێکی هەبێت حەزت حەز بکەیت دەتوانین ئەو ڕەنگە هەڵبژێریت پاشان کە shape ەکەمان هەڵبژارد کلیکی ڕاست دەکەین بەچە بەشی format shape و دواتر دەچینەوە بەشە solid ەکە ڕەنگی سپی پێ دەبەخشین باشە و دواتر دێنە خوارەوە لە line ەکەش solid line ەکە بە هەمان شێوە ڕەنگی سپی دەدەینێ دەگەڕێینەوە لە سەرەتادا کە ڕەنگی shape ەکەمان ئەلێرە دەیکەینە 90 باشە ئەو شێوازمان بۆ دەردەچێت و دواتر solid line ەکەمان واتە ئەو line ێک کە بە چوادەری داهاتووە دەیکەینە 85 باشە ڕێک بەو شێوازێ ئەگەر هاتوو حەزت پێ بوو ئاگدار بە نابێت ڕەنگی line ەکەمان لە 85 زیاتر بێت 70 تاوەکو 85 ئێستا من 75 پێ دەبەخشم ئەو شێوازەمان بۆ دەردەچێت ئێستا ئێمە فێربین ئەو shape ەمان دروست کرد باشە و دواتر چەندانەی شتریش دروست دەکەین بە قیاس بەڵام سەرەتا بابین ئەو shape انێک کەوا لە دروستمان کرد وەکو دوگمە وابوو ئەوان دروست بکەین دێن slide ەکەمان نزیک دەکەین و برون بە slide ەکەتان جوانتر لێ دیار بێت دەچینەوە بەشی insert ئەو shape ی حەزمان لێ دەهێنین ئێستا من ئەو shape ی کەوا بەکارم هێنابوو ئەو جۆرە shape ە بوو و ڕای دەکێشین ڕێک بەو شێوازە وەگەر ویستیشت زانیت بچووکە دەتەوێت گەورەتر بێت ئەوە خۆت دەتوانیت دواتر بۆ خۆت دەستکاری بکەیت ئێمە تەنها فێرکاریەکەین لێرەدا دواتر ئەو شێوازە بەو شێوازە لێ دەکەین و دەهێنینە خوارەوە بە هەمان شێوە ئێستا زۆر خۆمان با ماندوو نەکەین ئێستا و شێوازەمان دروست کرد control shift C دواتر دێنەوە سەر ئەو shape ێکەدان control shift V ئەو شێوازەمان بۆ دەردەچێت دواتر کلیک ڕاست دەکەین دەچینەوە format shape تەنها تۆزێک گۆڕانکاری دەکەین نمونە ڕەنگ ڕەنگەکەی تۆزێ زیاتر دەکەین دیکەینە 80 وەروە line ەکەشی کەمتر دەکەین دیکەینە هەفتا باشە بەو شێوازە دەشتوانین شێوازێک ترت بەدڵیان خۆت هەر شێوازێک بەدڵی خۆت دەستە بەشی effect ەکان لە بەشی shadow ەکان shadow outer ی ناوەڕاست پێ دەدەیت باشە transparency ەکەی تۆزێک کەم دەکەیەوە بە تۆزێک زیاد دەکەین بۆ وەک ئەوەی من دەرچێت blur ەکەی تۆزێک زیاد دەکەین زۆر نا ئێستا ئە شێوازەمان بۆ دەرچوو دواتر دەگەڕێنەوە بەشی insert لە بەشی icon ەکان ئەو icon ی حەزمان لێ دایدنین و ئێستا لێرەدا icon ی credit card مان نییە باشە ئێستا مسلم مسلم بای ئەو icon ی credit card ە واتە وەکو ماستەر کاردە نیمانە سەرک بنووسین کارت هەر نایداتن چینە ئەو browser ی خۆمان دەمانەوێت پاشان لێرە دەنووسین SVG Repo باشە ئەو وبسایتەمان دەداتێ کەوا لێرەدا credit card ەکان بۆ خۆمان دەربهێنین هەر SVG یەک یاخود هەر هەر icon ێک تۆ حەز لێ بێ لێرەدا بەردەستە ئێستا من لێرە دەنووسم کارت کارتت دەوێ credit card ت دەوێ هەموو جۆرە شتێکی هەیە ئەو شێوازەی من بەکارم هێناوە با بڵێن ئەوەی من بەکارم هێناوە ئەوەیە ئەوەیانە بەڵام خۆم ئەویانم بەکارهێناوە باشە ئەوە دەردەهێنین download ەکە دادەگرین ئێستا بۆیە نووسرایەک چونکە من دانەیەکم دابەزاندووە ببورن SVG ەکە دەگرین دێریدا دایدرین و دواتر تۆزێک بچوش دەکەینەوە باشە کە بچووکمان کردەوە دێنینە ئێرە سیرکەن با بیکەینە ئەو سایزەی خۆمان دەمانێ پاشان control shift G دەکەین ungroup ی دەکەین دووبارە بە هەمان شێوە ئەو دوودانێ بێکەوە دەگرین دەکەینە سپی دواتر ئەو بە ئەو دوو پارچە ڕەشە دەگرین دا دیکەیە slide fill دەکەینە slide background fill دواتر دەیانکەینە یەک گروپ تەنها ئەو دوانە نەبێت transparency ەکەیان تۆزێک دەدەینێ بۆ ئەوی وەکو ئەوی خۆمان دەربچێت دواتر دێنینە ئێرە شوێنەکەی چا دەکەین و دواتر ئەو text ی دەمانەوێت دایدنین text ەکەمان دادەنین باشە بۆ دواتر چی دەکەین ئەو text ەمان لەگەڵ shape ەکە دەکەینە دوو دانە بە control D control D واتە duplicate واتە دوو دانەکردن. دەیبینە ئەو شوێنی خۆمان حەزمان پێیە بەس با بیرمان نەچێت ئێمە وێنەمان نەهێناوە بۆیە هەر وێنەیەک خۆت حەزت پێ بینە مەرج نییە مە تەنها لەسەر خانوو بکرێت توانی بۆ خۆت هەر شێوازێک بێت من تەنها شێوازەکەت فێر دەکەم تۆش بۆ خۆت توانم چیدا هەر شێوازێک خۆت حەز پێ بیکەیت بۆیە ئێستا با بیکەینەوە شێوازی ئاسایی ببورن با بیکەینەوە شێوازە normal ەکەی کە بەو شێوەیە وێنەکەت هێنا بڕۆ بەشی crop کارەبایەکەشتان بڕی crop to shape دواتر بیکە هەمان ئەو شێوازی کارتەکە باشە بەو شێوەیە تۆزێک ئەوەی بدەرێ ئاوە بەو شێوازە دواتر ئەگە وێنەکەت بەدڵ بوو دەتوانی بۆ خۆت دەستکاری بکەیت تۆزێک کەم زیاتر ئەوە خۆت دەتوانی شا دواتر بهێنە ئێرە ئێستا وێنەکەمان ئێستا ئێمە لە shape ەکەمان بچووک ئیش پێ کردووە واتە بچووکە shape ەکەمان بۆیە بۆ خۆمان دەتوانین دەستکاری بکەین باشە من شێوازەکەتان فێر دەکەم تۆش دەتوانین بۆ خۆت دەستکاری بکەیت shape ەکە تا چ ڕادەیەک گەورە بێت تا چ ڕادەیەک درێژ بێ ئەو بەدڵی خۆتە ئێستا من ئەو شێوازە لێ دەکەم بۆیە بە ئەوانم بیر نەچێ باشە چونکە ئەمانە تۆزێک دواتر وێنەکەمان چار دەکەین ئەو دوودانێشمە بینەتێ بینە خوارەوە ڕێک بەو شێوازە شە دواتر کە وێنەکەمان چاک کرد هەز دەکەم وێنەکەمان بچووکە باش بوو کارەبایەکە هاتەوە ئێ کە وێنەکەمان چاک کردین چی دەکەین ئەو ئێستا بیکڕەیە دەکەینە با بڵێین ڕووبەرەکەی سێ دەنووسین 400 SKM واتە 400 square مەتر دوو square مەتر دووجا ئەو جا بەدڵی خۆتە چیرەکەی کیلۆمەتری دەنووسی مایلی دەنووسی هەر لە خۆچ دەنووسی بنووسە ئەوەی حەزت پێ بینووسە باشە دێنێ لە تۆزێ بچووکی دەکەینەوە چونکە ئەوە زۆرە باشە text ەکەمان بچووک دەکەینەوە بەو شێوازە وهەروەها شوێنەکەی ڕێک دەخەین ئێستا لێرەدا بزانین ڕووبەرمان نییە بۆیە ئەوەی کە دەمانەوێت دەیهێنین ئەو shape ە باشە shape ەکەمان بەو شێوازەیە تۆزێک بچووکی دەکەینەوە شوێنەکەیان ڕێک دەخەین بۆ ئێستا کە ئەومان دروست کرد ئەوەی تۆزێکشتان بچووکتر دەکەینەوە باشە ئەو شێوازە دەردەچوین ئەبینە لێ ڕاست ئەو شێوازی دەردەچوین دواتر ئەوەش بچووک دەکەینەوە دەیبینە ئێرانە shape ەشیان چوک دەکەینەوە ڕێک بەو شێوازە دواتر شوێنی شوێنەکەشیان ڕێک دەخەین دواتر دەیکەینە سێدانە بەو شێوازە ناوێ ئەوە ئه ئێستا تەواوە وە لێرەدا گۆڕانکاریەکان دەکەین باشە ئەو گۆڕانکاری کە دەمانێت نمونە ڕووبەرەکەی ڕووبەرەکەمان نووسە پارە نرخەکەی وەرا چاو ڕوومە ئێمە دەنووسین چوار ژوورە باشە کەون ئێرە نووسیمان چوار ژوور بە ئەوە زۆر گەورە نەبێت چونکە گەر هەموو یە قیاس بێ زۆر جوان نییە بۆیە بەو شێوازەی دەکەین ببورن ڕێک بەو شێوازەی دەکەین و ئەو icon ەکەشیان دەگۆڕین و ئەو چوارەیان تۆزێک گەورە دەکەین بەو شێوازە و دواتر ئێستا ungroup ی دەکەین باشە چونکە ئێمە دەمانێت گۆڕانکاری بکەین تۆزێکی زعاجە و دواتر icon ەکەی تریشمان دێنین کە icon ەکەی تریشمان هێنا و دواتر لێرەدا ئێستا شوێنی وەش ڕێک دەخەین ئینا ئەو شوێنە چکە ئەکیدم ئەویان زیاتری دەوێت shape ەکە بەو شێوازەری دەکەین ئەوە دەکەینە نرخەکە 15هزار دواتر هەر شتێک حات حەزت لێ بینوسە ئستا من لە سەرەتا ببینن نووسیومە کوڕۆ باشە نووسیومە کوڕۆ دراوە دراوێکی کوردیە ئەگەر ئینشاءاللە کوردستان بێتە دەوڵەت و ئەوەش خۆم دروستم کردووە دەتوانانی shape ە ئەستێرەکە ئەو با بڵێن بگورن shape ە ڕۆژەکە ئەو ڕۆژە لە تلیگرامەکەم دابەزێن ڕێگە و شێوازەیە دواتر ئێستا ئەیرەشمان کرد بۆیە با زۆر ئەوەی لەسەر نەڕۆین text ەکەی تریشمان دەهێنین شوێن text ەکەمان غەڵەت شوێن text ەکە باسە ئەوانەمان غەڵەتە بۆیە ئەوانە ئەوانە هەموو select دەکەین ببورن ئەوانە select دەکەین دێنینە خوارەوە ڕێک بەو شێوازە دواتر ئەو دوودانێ دەبینە سەرەوە و دەتوانین بۆ خۆمان text ەکان بەدڵی خۆمان گۆڕانکاریان تێدا بکەین باشە ئەو ڕەنگەش هەمان ڕەنگی سپیکەی پێ دەبەخشین دواتر کلیکی ڕاست دەکەین سینۆ format shape لە بەشی text option. ڕەنگە سپیەکەی پێ دەین و transparency ەکەی دەکەینە 40 ئەو شێوازەوە بۆ دەرەچێت. من ئەگەر بیکەمەوە 100 نییە، ئەگەر کەمی کەمەوە دەبێتەوە هەرمان ڕەنگی سەرەوە. بۆ ئەو شێوازە پێ دەبەخشین و دواتر ئەمە دووبارە دەکەینەوە. باشە ئەو پرۆسەیە کە ئێستا کردیمان ئەو شێوازەی کە لێرە ئەنجامماندا دووبارەی دەکەینەوە، ڕێک بەو شێوازە دووبارەی دەکەینەوە. واروەها ئەگەر دەتەوێت چۆن با بڵێ قیاسەکانت نیشان بدات، دەستە بەشی view، لە بەشی view guides ەکە واروا ruler ەکە دەستنیشانکە و ئەو grid lines ە ببژێنەوە، تەنها ئەو دوانە، ئەو دوانە زۆر یارمەتی دەدا لە کاتی دروستکردن منەوە کۆ خەتەی منە. و هەروەها ئەو کەسانەشی دەیانەوێت background ەکەی بکەنە ڕەش وەکو من، دەچنە بەشی file، پاشان دێنە خوارەوە دەچنە بەشی more، دەیان دەر option ەکە هەڵدەدێدەن. لە بەشی option ەکە دەنووسای Office theme دەیکەیە black، بەڵام ئاگادار بە ئەوە هەر هەموو بەرنامەکانی Office دەگۆڕێ، نمونە Word ە، Excel ە، Access ە، هەموو بابەتەکان دەگۆڕێ. واروە لە Word یش عەکسی دەکاتەوە، نمونەگە پەڕەکەت سپی بێ دەیکاتە ڕەش، text ەکەت ڕەش بێ دەیکاتە سپی. ئاگادار بە بۆ دەتوانیت بۆ خۆت دوایەوە ئیشت پێ نەما چاکیەوە. دوای ئەوەی کە ئێرەشمان کرد دێین نووسینەکانی ترمان دێ. دوای ئەوەی نووسینەکەمان هێنا دەچینە بەشی insert. باشە لە بەشی shape ەکان ئەو line ە هەڵدەبژێرین لێرەدا بۆ ئێرە شێوازە ڕای دەکێشین، کلیکی ڕاست دەکەین format shape، دواتر لە solid line ەکە دەیکەینە سپی دووبارە و هەروەها width واتا قەڵەوی خود ئەستوری خەتەکەمان زیاد دەکەین. لە بەشی flat ەکە دەکەینە round، لە join type ەکە لێندریش دەکەینە round، دەچینەوە سەرەوە دەکەینە gradient. باشە کە gradient مان هەڵبژارد ئەو دوو ڕەنگە ڕەشکەوە، لە بەشی line ەکە بیکە radial، دواتر بیکە ناوەڕاست بەو شێوازە center. باشە ئێستا ئەگەر ئەوە بکەین سپیەکەی ئەها با بڵێن سپیەکەی کۆتاییە، لێتان دیارە با ڕەنگەکەی بگۆڕین بۆ ئەوەی جوانتر لێتان دیار بێ، بیکەینە سوور. سەیرکەن ئێستا ئەمە دەکەینە سپی و ئەوەشیان transparency ەکەی دەکەینە 100. ئەو شێوازەمان بۆ دەرچوو. ئێستا چی ماوە؟ ئەو ڕۆژە، ئەو ڕۆژەش چێ بەدەست دەکەی لە تلیگرامەکەی من دامناوە، paste ی دەکەی، ئەو ڕۆژە دەهێنی ناوەڕاستی دایدەنێی. باشە بیکەینە ناوەڕاست. باشە کلیک ڕاست دەکەی دووبارە لە format shape ڕەنگی خۆی بەو شێوازەیە. باشە خۆی بەو شێوازەیە ئەوەی من دامناوە. تۆ دێ چی دەکەیت؟ دەکەیتە slide background fill، دواتر solid line ەکە دەکەیتە سپی و ئەستوریەکەی تۆزێک زیاد کە تۆزێک زۆر نا. سیرکەن ئێستا یەک تۆزتر زیادی دەکەین، دواتر بیکە یەک گروپ. ئێستا ئەو شێوازە شت بۆ دەرچوو، یعنی هیچ مشکلێکت نەما، یعنی هەموو شتەکەت مەزبوتە. ئێستا تەنها ئەوەیە بێ page ێکی دابنی شتەکان لە خۆت بڵاوکەیەوە و تەواو، هیچ کەت نییە. ئەو دواتر ئەوانە دەکەینە ناوەڕاست بۆ ئەوی قیاسی وانە لێک دێنەوە. باشە ئێستا ئەوانە هەمووی select کە دوای ئەوەی کە با بڵێن هەموو ئەوانە ڕێخست چۆن قیاسەکە چا دەکەین لە slide ەکە control G. باشە control G دووبارە ئەمانە بکە یەک گروپ کە دروستمان کرد. ئێستا بۆی دروست ناکەم چونکە کاتەکەی زۆرمانی دەکوژی و هەمووش یەک شێوازی هیچ فەرقێکی نییە. دووبارە control G ئەوانە باشە select کە ئەو گروپانە بڕۆ بەشی arrange لە بەشی align بیکە align to slide. باشە align to slide ت کرد دووبارە بگەڕێەوە align ئەوە نازانم چ نووسەیە بەس horizontal ەکەیتان بخێنمەوە بە ئەدمینەکەم. سیرکەن ئێستا لە بۆی ڕێکخستی، یعنی هیچ مادی بوونێک تێدا نییە. دووبارە control shift G دەکەین هەموو گروپەکان لادەدەین. ئەوە بۆ چی؟ بۆ ئەنیمەیشن کردن، بۆ ئەنیمەیشن کردن. چونکە بۆ ئەگەر بێت و گروپ بی هەر گۆڕانکارێک لە گروپەکە بکەی ئەنیمەیشنی نادرێتێ، morph نابێ بە گروپ بێت. دەکەینە control D slide یشترمان بۆ دروست دەکات. ئێستا ئەوە دەکەینەوە یەک گروپ. ئازان چە ڕێگایەک بەکاردێنم، زۆر ئاسانتر ڕێگای من بەکاربێنم. control G دووبارە control G بچووکی کەوە کەمی بکەوە دواتر text ەکەت ئەوە ڕاوەستن ئەوە شەکری کردووە و بیکەینە دوو وەستە با گەورەی کەینەوە چکەوە سەقەت بوو. ئاها دێنە ئێرە دواتر ئەوەشیان بە هەمان شێوە بیکە دوو بیکە دوو. بچووکیکەوە زۆر بچووک بۆ ئەوە تۆزێک شەکل دەکات چ نییە شتانە ڕوودەدا لە ژیانی کوردایەتی ئیدی ژیان هەورازی بەرز و نزمی زۆری تێدایە باشە دوای ئەومان کرد ئاگادار بن لەبیرت نەچێ ئەو دوو گروپە بکەوە ungroup control shift G ئێستا ئەوە ڕادەکێشی دواتر شوێنیان چا دەکەی بۆ شێوازێکی خۆت بەدڵتە باشە لەبیرت بیت دەکەم دواتر تێکستەکەشت بهێنە تۆزێک گەورەی بکە و ڕای بکێشە بەو شێوازەی من دەیکەم دواتر ئەوانەش بهێنە ئەگەر ویستت ئەوانە ئەنیمەیشن بکەی دەبی بیانکە یەک گروپ ئاگدار بە لە پێش خۆشی دەبی بیانکە یەک گروپ ئەوەت لەبیر بیە و قسەیە ئەوە هیچ کەسێک بە پارە لەبۆت ناکە سێ ناوی لەبیر مەکە ئەفلاتون ئەڕستۆ بنیامین باشە ئێستا کە دوای ئەوەی ئەوەشمان دروست کرد ئەوەش بهێنە ئێستا ما ئەنیمەیشن چونکە بۆ وەرەدەین نەمان کردۆتە گروپ ئازان ئەو خاڵەتان لەبیربی هەشتێک ئەنیمەیشن بدرێتە ناوی بیکەی گروپ باشە ئێمە گەورەشی دەکەین سیرکەن بەو شێوازە دواتر ئەوەشی پێدەدەین بۆشیان تۆزێک گەورە دەکەین بزانین ئایا ئێستا لێرەدا تۆزێک دەستکاری گروپەکەمان کرد بزانین لە کاتی morph پێدان هیچ ئەوەش دەکات سەقەت بوونش تێدا دەکات چکە گە بیکەیت گروپ زۆر سەقەت دەبی ها لۆ خۆشت گۆڕانکاری تێدا دەکەی ئەوە شتەکی زۆر زۆر normal ە دەتوانین لە خۆت گۆڕانکاری تێدا بکەی. وە لێرەشدا هاتینە کۆتایی ئەو فێرکاریەی کەوا ئێستا کردمان بۆیە وەکو ڕێزێک بۆ ماندوبونی ئێمە پشتگیری ئێمەش لەبیر مەکە follow ی تیکتۆکەم بکە وەرە subscribe ی یوتیوبەکەم بکە join تیلگرامەکەش بە چونکە هەموو ئەو پێداویستیانەی کەوا بەکاردێن جا چ بۆ کۆلێژ بێت چ بۆ پەیمانگا بێت یاخود بۆ خۆت یان بۆ شتێکی جوان دروست بکەیت لە تلیگرامەکەی من بەردەستە مەرجیش نیە تەنها ئێمە سیمینار بکەینە فێرکاری بەرنامەی تر دەکەینە فێرکاری بەرنامەی تر دادەنێین یاخود ئەو ئەو بەرنامەیە یاخود ئەو شتەی خۆت بەدڵتە دەتوانیت داوامان لێ بکەیت ان شاء اللە بەپێی توانا و مەجالی خۆمان هاوکاریت دەکەین ئەگە هاوکاریمان پێ نەکرێت بۆت دەکەین بە کوردیەکەی لۆت تەرتیب دەکەین زۆر زۆر سوپاس.